مناڵە خۆشەویستەکان چەپڵێکم بۆ لێیان. لای ماڵی ئێمەوە دارێک هەبوو زۆر گەورە بوو، دارەکە داری سێو بوو. ئیتر هەموو ماڵی ئێمە چاوەڕوانمانەکرد ئەو دارە سەوز بێت، دوای ئەوە گەورە بێت. دارەکە سەوز بوو، گەورە بوو، سێوەکەش هەموو ڕۆژێ جوانتر ئەبوو، یەکەم جار زەرد بوو، دوایی سەوز بوو، ئینجا زۆر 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 جوان بوو. ئینجا کە گەورە بوو، من چووم دایکم بانگ کرد. وتم دایە ها سێوەکە؟ ئینجا باوکم بانگ کرد. وتم باوکە ها سێوەکە گەورە بووە. ئینجا ئێمە خوشکەکانم بانگ کرد. وتم وەرن وەرن وەرن. وتیان چییە؟ وتم ئەزانن سێوەکە زۆر زۆر گەورە بووە. ئیتر دایک و باوک و خوشک و براکانم هاتن، چووینە لای سێوەکەوە دەستمان بەرز کردەوە بە هەموومان لێمان کردەوە و ئیتر بردمانەوە بۆ ماڵەوە جوان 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 شتمان و هەموومان خواردمان ئەوەنە خۆش بوو ئیتر هەموومان تێر بووین چەپڵێکم بۆ نێن تەواو بوو. سپاس.